لە کۆمێنتەکان هەمووتان نەتان بینیوە 1 ملیۆن جوێنتان پێن، 1 ملیۆن قسەتان پێڵێن یەک. ئێمە ئامادەین بۆ ئیش پێکردن، گازمان بۆ دابینین، گازمان بۆ دابینێن بەسەر چاو. ئەبێ ئەمە قسەکردن. برای بەڕێزمان، هاوڵاتی خۆیەتی ئەڵێ بەسا هەمووریدەکان لەشتان تا ڕسەیشی پێ مەکەن. ئەوەی باسی چیەکەن؟ لە کۆمێنتەکان هەمووتان نەتان بینیوە 1 ملیۆن جوێنتان پێن، 1 ملیۆن قسەتان پێڵێن یەک. وەڵڵاهی ئێستا وەتا تیا نووساوەڵێ مەمنونتانی ئیش پێ مەکەن. ئەی برای، ئەمە ڕاستیە کاگاری. هەزار کەس پێت دەڵێ پشتیوانە. وەڵا هەمووی واڵێ. وەرە لە 100 کۆمێنتای کۆمێنتی بۆ دۆسەرە بۆ قسەی باش. بەشداریەکە. کاگاری، تۆ بە تەمای چی؟ قسەکەی پیاوانە تەواو. بۆ ئیش کاگاری، با حکومەت ئیش پێ مەکەن. گاز بەرێت، پاتری بۆ بەریش. لە ماڵی خەڵک بێ پارە دانیشتووە، لە ماڵی خۆی کەسابەتێکی دەکات.